ڕۆژێک تا دێ هەر بێیەوە، بڕیاری خۆتە. ئەی کاتێ لە ماڵ دێتە دەر، بەناز خۆی دەلەنجێنی، نیگای چاو ڕادەکێشێ کاتێ هەنگاو هەڵدێنی. ئەی کاتێ کە سەیرم دەکا، بەناز تێم ڕادەبێنی، بە خەندە و ئیشقەی چاوی تەزوو بە لەشما دێنی. ئەی کە بە ناوی ئیشارە دەست بۆ قژی دەهێنی، کاتێ پێم دەڵێ ڕێدۆ بە مەکر ناوم دێنی. هەی دەڵێم لەناو دڵمدا ئێستا دڵم دەردێنی، هەریک فریشتە و شاگوڵ لە جوانیت ڕادەمێنی، ناز بۆ تۆ بەکار بکا حەکمەت دڵی دەشێنی، ئەی من چۆن نەبمە مەجموون ئەوها خۆی دەنەخشێنی، ئەگەر لە شاجوان مەکر ئەگەر لە شانۆی مەکر ڕووی چاوی هەڵبیێنی، ئەو کچەی هێندە جوانە کاتێ چاوی هەڵدێنی، گومانم نییە بۆ خۆی پلەی یەکەمی دێنی. سڵاو لە کاک هێرشی بەندم بارانە دێنی، ئەوڕۆ لەگەڵ ڕێدارە دەیزانم کو دەخوێنی. هەشیران بەندی جگەرم با لەسەر دڵمت جێ بکەم، بەبێ باڵای چنارت نازانم ڕوو لە ژێ بکەم. هەی چاوم تاریک و تەما هێندەی کە چاوەڕێکەم، ڕووناکی دێتە چاوم کە ڕوو لە مانگی نوێکەم. هەی نیمە پارەی دنیاە تا ئیشقت بۆ بەڕێکەم، لە پیارەی دڵداریدا زامی ئەوینی تێکەم. هەی گەعدەی کاکە سوڵتانی ئەمڕۆ خۆم سەقەت دەکەم، مامە ڕێدار ئەمریکا ئەو هالەی بۆ جوور دەکەم، مامە ڕێدار ئەمریکا ئەو هالەی بۆ جوور دەکەم. هەی تازە دۆستێکم گرتووە جوانە نێوی پەریایە، دەتوانم سوێندێ بخۆم جوانترین کچی دنیایە. ئەی هەرچیم هەبێ لە دنیا بێ تۆ یەک پشتەکایە، ژیانم ناوێ بۆ چیمە بەبێ باڵای پەریایە، بە قوربانی تۆی دەکەم ماڵ و مڵک و سەرمایە، میوانم بەخێردێنم ئەوەی دۆست و ئاشنایە، تخوا دڵم مەشکێنن لێو دەکەم ئەو تکایە، هەمووتان دەست بەرز کەن ڕوو بکەنە ئەو خودایە. ئەی ڕاوەستن بەرەو قیبلە دەست بکەن بە دوعایە، ڕێدار بگا بەو کچەی لە ناخی دڵیدایە، ئەو کچەی خۆشی دەوێ بیکا بە بووچیدایە، وەسفی قەت تەواو نابێ نابێ لە ڕووی دنیایە، ئەمڕۆ بە خۆشحاڵیەوە بەزمە ڕەزمە هەرایە، پێشکەش بە کاک بەختیاری بەندی عەلی دیایە، من ئێوەم زۆر خۆش دەوێ دوایە نەڵێن حەمایە، ئەیەم ئەمۆ خۆش دەوێ دوایە نەڵێن عیمایە. بێوژی هێرش ئافەرین. هەی هەی. سڵاو لەو نازەنینە جوانە بە خەت و خاڵۆ، ئەم بەر و ئەو بەر دەکا بە دوو شەمامەی کاڵۆ. هەی دەڵێن چۆتە سەیرانێ بە وەڵڵاهی لەم ساڵۆ، باڵای ئەمەندە جوانە با جل و بەرگی شاڵۆ. هەی وەک کەوی گێژانەیە کە دەڕوا لە قەد پاڵۆ، ئاهی بۆ هەر دەکێشن پیر و جوان بە منداڵۆ، دەڵێن وەرنە سەر ڕێگای پیر و جوان بە منداڵۆ، هەموو بەغداد بە قوربان با عەرەبی عەگاڵۆ. هەی بە مۆزەف و شۆفیر و بە عەمباڵ و بە قاڵۆ، ئەگەر ئەوانە کەمن سەیران بێن بە شەپاڵۆ، ئەگەر ئەوانە کەمن سەیران بێ بە شەپاڵۆ، گەعدەی کاکە سوڵتانی بەن دەڵێم بە خەیاڵۆ، گەعدەی مامە سوڵتانی بەن دەڵێم بە خەیاڵۆ. دەی ماڵەکەم ئەدی نەتگۆ دێمەوە درۆت کرد. ئەی سەر دەرناکەم لە زوانیت شیرینی هەم نازداری، تۆ لە نەسڵی فریشتەی یا شازادەی نازداری. ئەی تۆ شازادەی نازداری، تۆ کرداری یا کاری، ئارامی یا ئازاری، دڵکوژی یا دڵداری، شاگوڵی یا شاکاری، ئەوەندە ئاڵۆزاوی دەست ناکەی بۆ شیکاری، زستانی سارد و سڕی وەرزی گوڵ و بەهاری. ئەی تۆ بە تەنها یەک دانەی بەڵام هەست داری. ئەی تۆ بە تەنها یەک دانەی بەڵام هەزار پرسیاری. ئەی تۆ شایەنی هەزار دێر بەند شعر و ئەشعاری، لە شعرم نێوت دێنم وەک مامۆستا هەژاری، یان هەژار دارستان شاعیری کوردەواری. بەس ئەوەم لێ بتوانە بەس مەگەر ئەو بتوانێ وەسفت کا بە دیاری، بتکاتە دێر بە شعر بتنێری بۆ ڕێداری. ئەی بەس ئەو بتکا بە شعر بتنێری بۆ ڕێداری، ڕێداریش وەت لاوێنێ بە ئادا و لەعن و زاری، لەنجەی ئاسکی ناسکی بەرزی وەک کۆتری تاری. ئەی ڕێدار عەوێنە دەیڵێ بە دەنگ و خەو ئەشعاری، لەگەڵ مامە هێرشم با بێنێ بە یادگاری، من بەختیارم خۆش دەوێ زیاتر لە بەشداری. هەی بۆی دەڵێم لەو بەندانە وەی وەی لەو چاوە جوانە، پێشان زۆر سپی و ساغ بووە ئەمڕۆ بوویتە بێگانە. هەر حەتمەن دۆستی دیگرتووە بۆیە ئەمنی وەلانە، لەبەر تای زوڵفت دەمرم ئابرۆ دەڵێ قەیتانە. هەی شەنگەی من شای جوانانە، من مەجنون نەو دێوانە، هەمووی خەفەتی یارە کەوا بە سەرگەردانە. هەی هێرش لە خەم نۆشینە و سەر تا پێی خەم خوارانە، کەی دێبی بە هاوسەرم وەلانێ نێو غەمانە. هەی بەخۆشی کاک بەختیاری نەڵێ ئەمنی وەلانە، ئەو بەندەی پێشکەش دەکەم بەخۆشی کاک سامانە. هەی لە بۆ ئی بۆ عەبەشی ئەو ماڵە ماڵی وانە، مامەندی بۆنگۆ دەڵێ لێو نابینی بێگانە، مامەندی بۆنگۆ دەڵێ لێو نابینی بێگانە. دەی بژی مامەتی ئافەرین. وەی یارەکەم سای ناوە پا و پۆزی هەڵداوە. ئەی باڵای ئەوەندە جوانە واچین بەچین ڕسکاوە. ئەی گەوهەری تێخراوە بە جەرگمی وەداوە خەزێنێکی ئەڵاوە چای زێڕی لێ دراوە جێگای پێ بەخشراوە لە جەرگی من چەقاوە بخوری تێ ڕژاوە بە هەنگوین تێکەڵاوە ئاگای لە من نەماوە زاڵمە زاڵمە ئاگری لە من بەرداوە زاڵمە دڵ شکاوە دڵ تاسا ئەوە کاسە دەڵێی ئاسکی سەر ئاوە قوربانی شانەکان بم دەسماڵی تێشەکاوە دوو قۆڵی داری بانە ڕەگی خۆی داکوتاوە. ئەی ئەنیشکی تیشکی ڕۆژە لە چاوی گوڵ نەدراوە یارەکەم لە هەڤاڵان ئاگای لە من نەماوە. ئەی دڵم شێت و شەیدایە هەتا ژیانم ماوە بێدار وەکو پەروانە سووتا لە 300 لاوە. ئەی عینادە کە لە ڕەقە چۆن بە ئەسڵ خۆشناوە عینادە کۆییە چۆن بە ئەسڵ خۆشناوە یاری من گوڵەی ناوە کاکەرێکە لێرەیە بەڕاستی مەرد و پیاوە منیش لەم ژینە سەرناسم لەگەڵ ئەو مەرد و پیاوە من لەم ژینە سەرناسم لەگەڵ ئەو کوڕەی لەو ناوە. ئەی ڕێتار عەوێنە دەیڵێ هەتا ژیانی ماوە. ئەی بەخێر هاتنی لێ دەکەم چون هێرش یەکە پیاوە. ئەی زۆر مەرەق بە سۆڵۆیە و ئەشەدە باش دەیداوە لە دەوری دیار گەڕێ ئەم مەسیحی عەنکاوە هێرش باشی بۆ بڵێ چون پوڵی زۆری داوە. چما نەدی بگێڕنەوە. هەی هەی. هەی میوانی تۆ میوانی تۆ میوانی تۆ میوانم میوانی تۆ میوانی تۆ میوانی تۆ میوان هەی میوانی تۆ میوانم میوانی تۆم گوڵەهاڵە وەختە شێت و وەحشی بم لە سوێ و چاوە کاڵە شێخی سەنعان بیبینێ حەتمەن تۆبەی بەتاڵە شێخی سەنعان بیبینێ حەتمەن تۆبەی بەتاڵە زیڕەی دێ لە دەستم دەگری دەڵێی منداڵە گەعدەی مامە سوڵتانی ئاوەدان بێ ئەو ماڵە ئاوەدان بێ ئەو ماڵە. ئافەرین ماڵەکەم چارەسەر ئەو هەمە گەڵایە و شۆخەنیمان دەکەم. ئەی باسی کوڕ و کزباری وەکانەی مرواری کوڕ مەرحەبەت تیباری کزێنەتی نێو شاری کوڕ خاوەنی دیوانە وەک شاهی سولەیمانە کز مەردی یاری بۆ یار و بۆ دڵداری کوڕ مەردی شەڕ و شۆڕە کز گەنجی دەق و مۆرە کوڕ سەڵتەنەتی زۆرە کز بۆتە شەهریاری کوڕ شێرە بە سەربەستی کز نەغدەی لە سەردەستی کوڕ ڕەونەقی بازاری کز چاوی خودا بینە کوڕ چاوی خودا بینە کز ئایینەکەی ژینە کوڕ مەردی شەڕ و شۆڕە کز سەڵتەنەتی زۆرە کوڕ عەشقە بە دڵداری مەیلی دوو قاتی باڵی کز نعمەتی مەولەویە ڕەحمەت لە کەس و کاری کاکە هێرش بۆم دەڵێ بە دەنگی وەک ڕەگباری من هێرشم خۆش دەوێ زۆر زیاتر لە ڕزگاری. بژی ئەوە. هەی میوانی تۆ میوانی تۆ میوانی تۆ میوانم میوانی تۆ میوانی تۆ میوانی تۆ میوان هەی میوانی تۆ میوانم میوانی تۆم چاوکاڵم شەو ڕۆژ لە دڵم دای دایمە بۆت لە خەیاڵم ئەمنیش وەک تۆ ڕێ دەژیان هەر عەشقی مێر منداڵم تیسکێ نەزرێ ئەڵا بێ ئەگەر بێت بە حەڵاڵم دەڵێ سەبرم لێ بگرە ماومە جارێ منداڵم با سێ ساڵی دی پێچێ پێنجمەرای خەرە ماڵم ئارەقی بەرمەمانی کرە بەزمانێ ڕادەماڵم بەزمانێ ڕادەمام هەی میوانی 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 میوانم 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 میوانی تۆ میوان هەی میوانی تۆ میوانم میوانی تۆم گوڵهاڵە وەختە شێت و وەحشی بم دەستایە و چاوە کاڵە شێخی سەنعان بیبینێ حەتمەن تۆبەی بەتاڵە حەتمەن تۆبەی بەتاڵە. ئەی هێندە. لە خەیاڵت دەکەم کەوتۆراوە لە چاوم بە خەیاڵ لەگەڵ تۆدام کەچی لە جێم ڕاکشاوم خەیاڵت دایگرتوومە لە یادی خۆم نەماوم هەرگیز لێ جیا نابمەوە دەڵێی بە تۆ بەسراوم هەموو لە داڵگەی تۆیە کزەی جەرگ و هەناوم پێم وابێ قەسدی سەرما ئەو تیرەی لە دڵ و داوم ئەو خواردنم نەما زەعیف سەر هەڵگەڕاوم لەو ڕۆژەی هاتمە دنیا نەک هەر شەیدا شێواوم هەر کە ڕۆژێ لە داخت مردم بزر بوو ناوم گەر ڕۆژێ بیستت مردم لەم ژیانە نەماوم نەکەی بڵێی عەجەل بوو بە تیری تۆ فەوتاوم کاکە سوڵتان لێرەیە بۆ تۆ سەر لە پێناوم زۆر جوان سەیرم دەکا کە دەڵێ تۆ بێنە ناوم بە جدی بۆ تۆی دەڵێم گەرمم عەینەن هەتاوم ئەوە بۆ تۆی دەڵێم من دڕۆم عەینەن لافاوم هەر بەربەستێک بێتە پێش بۆ خوایەی ڕای دەماڵم. ئەمان لێ ئەمان ئەمان دەردی بێ دەرمان یەمان ئەمان لێ ئەمان ئەمان دەردی بێ دەرمان یەمان تازە دۆستێکم گرتووە ئەی چەندە جوانە ئەمان تازە دۆستێکم گرتووە ئەی چەندە جوانە ئەمان بە کوردی پێیەو دەڵێم مەڕۆ دەستم بە دامان سڵاو لە مامە هێرش ئەی کوڕی شێری مەیدان هەی وەی کوڕی شێری مەیدان. نەخۆش و دەردەدارم دەردەکەم بێ دەوایە هاوار حەزرەت پێغەمبەر جەدی ڕەسوڵ اللەیە بە سەرگەرمی باڵای بم ڕەنجم نەدا بەزایە ئەو یارم بێ وەفایە بێ ناموس بێ حەیایە ماتۆڕی یامەهایە سەد بریانم دیبایە بم دیدبا یارم بایە نەعبەینی سنگ و مەمکی لەی جارەی مندایە هەموو دنیا ئی من بوو گەر چاو ڕەشم لابایە تۆ بم دڵ و ژیان وەک بێسوو و زولێخایە ئەو لاقیتەیە چییە سەری لە من تێکدایە ئەو لاقیتە چییە سەری لە من تێکدایە چەند سیمامە ڕێداری ئەو شۆکە بۆچی وایە گەعدەی مامە سوڵتانی هەر دەڵێی کوڕە شایە بە خۆشی کاک بەختیاری بەندەی لە خزمەتدایە بۆ کاکە چارەسەر دواوم هەر لە ڕێدایە ئەوە مامەندی دەیڵێ چاوم هەر لە ڕێدایە بۆ کاکە مەحمەدی هەر دەڵێی کوڕە شایە لەگەڵ کاکە بەهرۆزی بەس ناموسمان جودایە ڕێدا چاچی بۆ نایە تو شاباشیان نینایە بە بیلا بەتیلا شەقەی شاباسی نایە لەگەڵ مامە ڕێداری بەس ناموسمان جودایە برایەتیم بمێنێ چنیە ماڵە دنیایە چنیە ماڵە دنیا. هەی داوەرن با بێنە شەرمی ناوێ لە شایی لە چەستان و زەماوەن لە دەشت و دۆڵ و چیایی دەیدەن لە تار و دەمبک پەروانە دێ بۆ شایی پەروانە دێ بۆ شایی. یارەمان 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 هێندە جوان و بۆن خۆشی دەڵێی گوڵی دەمچەمی هێندە نازم هەڵگرتووی تا خۆم بێ نازمامەوە بەر لەوەی تۆ بناسم خەم نەداد بەلامەوە شەوان بۆ خۆم دەخەوتم بە دڵێکی ئارامەوە یەکەم شەو کە تۆم ناسی خەم سەری پێنامەوە یەکەم شەو کە تۆم ناسی خەم سەری پێنامەوە بەیانی لەگەڵ خەمی بێ کۆتا هەستامەوە شادی لەلام باری کرد سەری لێنەدامەوە لەم ڕۆژەوە تا ئێستا لە ژین نەحەسامەوە تەمەنی لاوی بردم وەک پیرێ چەمامەوە بووم بە ڕێبواری ڕێخەم ڕۆشتم نەگەڕامەوە بووم بە ڕێبواری ڕێخەم ڕۆشتم نەگەڕامەوە هەروا لەو ڕێیە دەڕۆم بە دڵێکی پڕ زامەوە بارگای خەمم لە کۆڵە لەم ڕۆژ و عەیامەوە بارگای خەمم لە کۆڵە لەم ڕۆژ و عەیامەوە داینانم تا ئەم ڕۆژەی دەم پێچن لە خامەوە دانانم تا ئەو ڕۆژەی دەم پێچن لە لامەوە چونکە کاکە بەختیارم دانیشتووە لە لامەوە ئەوە بەندی بۆ دڵم بە بڕق و ئەوسامەوە بۆ کاکە زەکەریایە دەگرێت و دەڕواتەوە هەزار بەندی بۆ دەڵێم بە هەموو قووەتەوە ئەمان لێ ئەمان ئەمان دەردی بێ دەرمان یەمان ئەمان لێ ئەمان ئەمان دەردی بێ دەرمان یەمان بەخوا زۆرم خۆش دەوێ زۆرم خۆش دەوێ یەمان بەخوا زۆرم خۆش دەوێ هەی زۆرم خۆش دەوێ یەمان. یارم لە مەڵاتە دەر جادە خستە شانەوە لەگەڵ هاوڕێیەکانی لە بازاڕ سوڕانەوە یەک کەسیش عەدی نەبوو. هاتە خوێن و گیانەوە، هێرشش وەکوو دێوانە بە دوایان سووڕانەوە، هێرشش وەکوو دێوانە بە دوایان سووڕانەوە، شۆفەر وازم لێ هێنا ئەو شۆ تووشت کردمەوە ئەو وەزعەیە. وازم لەو وەزعەی هێنا ئەو شۆ تووشی کردمەوە، مامەندی بۆنگۆ دەڵێ هەموو هەتەفمەوە، بە خۆشی کاکە عومەر زرایە بە دڵمەوە، بە خۆشی کاکە عومەر زرایە بە دڵمەوە، ئەوە مامەندی دەیڵێ گەعدەیە ئالەم شەوە، ئەوە مامەندی دەیڵێ گەعدەیە ئالەم شەوە، بە خۆشی کاکە زیکۆی پێی دەڵێم لەم کاتەوە، لە بۆ شەیدا فریشتە هەموو هەدەفمەوە، بۆ ئاغای عەبەشیە هەموو مەتڵەبمەوە، ئەوە مامەندی دەیڵێ ئاوا دەیڵێم پێکەوە، لەگەڵ مامۆستای دەیڵێم هەموو هەدەفمەوە، هەر بۆیە خۆشم دەوێ دەخوێنێ دەڵێکەوە، دەخوێنێ دەڵێکەوە، دیار شۆفەر جێ بدێ یەکسەر جوابم دەرەوە، پێنجێکی کە بۆ وەستای یەکسەر جوابم دەرەوە، هێشتا کە خۆت جامایە پێت دەڵێم لەم کاتەوە، بە قورعان دەرمان دەکەن نابی بچینە مارەوە، بە قورعان دەرمان دەکەن نابی بچینە مارەوە، بەخوای واهندیە پێت دەڵێ لەم کاتەوە، ئەم ئاوازە زۆر خۆشە دڵم پێی دەکرێتەوە. ئاوا لێی دەمام دیار هەموو هەدەفمەوە، هەموو هەدەفمەوە، ئەمانێ ئەمانێ ئەمانەمان دەردی بێ دەرمانەمان، ئەمانێ ئەمانەمان دەردی بێ دەرمانەمان، هەستە با بڕۆین دوو بە دوو چونکە بێبارەنەمان، قوربانت بم بێوەسن ئۆخەی دەستم بەدامان، ئۆخەی دەستم بەدایە یامایان.